علي داينين باش تقدر خلوه تقدر خلوه كاكا دست شنو بيقرم برندكم؟ عربانة وإياك نستعين صراط المستقيم صراط بسم الله وجبي ويا رحمك يبكي ويا سجفي نزل لجناح كان يبكي آمين آمين والحمد لله رب العالمين بردا لا خيب سورنا كاكا اللهم دەکەین ئازتان کێشە سلە کاتی هاتنمان لە هەولێر لەوکەیە ئامادەبانی شاری کۆی خۆشەویست خزمان و دۆستان زۆر زۆر سپاسان دەکەین و هەروەها پێتان ڕدەگەینین بە هیچ شێوەیەک پرسە دانانین نە لە ماڵ نە لە مزگەوت لەبەر ڕێکارەکانی تەندروستی ئەو ڤایرۆسە نەگریسە زۆر زۆر سپاسان دەکەین ئەوەی لەسەرتانە کردتان بە زیادەوە زۆر مەمنونتانین ئیشاڵە بە خۆشی چاکەتان دەدەینەوە زۆر زۆر سپاس زۆر بەخێر بێن مەمنونی زۆر سپاس